سڵاو لێبێ دوای ئەوەی کە لە تەرمیناڵی بەغدا گردبوونەوەیەک کرا دژی ئەوەی کە هاوڵاتیان لێرە بگوازنەوە بۆ بەعقوبە واتە لە تەرمیناڵی شارەزوورەوە لێرەش وەڵامیان درارەوە ئەمەی بزانم ئەمە لە بنەڕەتدا گرفتە یاخود شتەکان بە ڕێگەیەکی یاسایی بەڕێوە دەچن؟ بەڵێ بەخێر بێن یاخوا وەڵاهی وەکو گرفت من ئێمە وەکو بە گرفتی نازانین بەڕاستی خەتی باقوە لە ساڵی 2019 وەکو خەت هەبووە وەکو هێڵ بەڵام کێشەکە قوڵ بۆتەوە ئێسا تۆزێ کە ئەمان یەنە ناو تەرمیناڵەوە تەرمیناڵ خۆتان زای هەردوو تەرمیناڵەکەش وایە بۆ خزمەتی هاوڵاتیان کراوە دەستخۆشی و هەردوولا خزمەتێکی باشیان کردووە بەڵام بەڕاستی کە ئەمان بێنە تەرمیناڵ و تەرمیناڵ ئەو کاتە ئیجرائاتیان ئەبێ بۆ بکات لەبەرەوەی هیچ نەفەرێکی هێڵی باقوبە نەدزرێت نەبرێت لەلایەن ساری تەنانە ساری خصوصیمان زۆرترە ئێمە ئەو حەقیقەتە بۆی بزانین ساری خصوصیمان زۆرە کە نەفەرە بن بە نایاسایی و بۆیە ئەم کێشەیە ئەوانە بە کێشەیە بینن باوەڕ ناکەم کێشەیەک بێت. قانونیەکە تەرمیناڵی شارەزوور دەبێ ئەو نەفەرانە بگوازێتەوە؟ بەڵێ بە ڕێگەی قانونی بەڵێ بۆ ئەمە گەراجی بەغانیە سێکە ئەزای بۆ بۆ گەراجی بەغانیە ئێمە بۆیە ئەمەمان کردووە مەسەلەن کە ئەمە کراوە بۆی خەتەکان بەریەک بەریەک کەوتنیان نەبێ باقوبە بڵێ خەتی ئێمە بە ئەو بڵێم باقوبە بڵێ وەڵا نەفەری منی بر بەغا یان بەغا بە پێچەوانەوە عینەشە بڵێ وەڵا کاکە نەفەری من من سپاسی جەنابی کاک ڕێبازیش و وەزیری شەکەم وەزیری گواستنەوە کە لە پێشترا زۆر هاوکارمان بوون کە توانیانە یعنی بەڕاستی زۆر شت تێپەڕێنین کە بۆ خزمەتی هاوڵاتیانی شاری سلێمانی و بە دڵنیای هاوڵاتیانی سلێمانیەکەینەوە و شارەکانی کەش ئەوەی واجب بێ لەسەر شانی ئێمە ئێمە خزمەتیان کەین و دڵنیاشیانەکەمەوە داوای ئەوەشمان کردووە بکە مەسەلەن سیتیەکانمان هەیە زۆر وەزیان هەنێ سیتیمان هەیە خۆتان ئەزانن کە خەڵکی تیا بە دڵنیاتانەکەمەوە هاوکاری ئەوان شەکەین و لە مدەیەکی نزیکە هەوڵەدەین ئیش لە بۆ ئەوانیش کەین اینجا دڵنیان دڵنیایە واکەمەوە هەتا بتوانین هەتا پێمان بکرێت خزمەت بکەین کەی پێمان نەکرا وازێنین اینجا ئەمەش با لێرەشەوە شتێکە بڵین ئەمە با نەچێتە بابیەوەی حیزبایەتی ئەم ئیدارەی گشتی و بەڕێوەتی ئاسایشی سلێمانی بەڕاستی پێ بڵێم ئاسایشی سلێمانی هاوکارێکی زۆرمان بەڕاستی خزمەتەکەن شەیدانی ئاسایشەوە ئەسلا ئەس ئەوە تا لیان پرسە بزان یەک یەک شەهیدی تێ ئێمە وتومانە ئەمە هێڵی بەعقوبە سلیمانیە کە سلێمانی بەعقوبەمان کردەوە ئەو کاتە کە جەنابتان بانگەکەین ئەڵێن کاکە گیانەوە سلێمانی بەعقوبەشمان کردوەوە ئەمە بەس بەعقوبە سلێمانی ئەمان لەبەر ئەوەی کێشەیەکمان بۆ دروست نەبێ لەگەڵ باقوبە بۆی بتوانین کە مەسەلەن لێک تێگەیشتنی دروست کەین لەگەڵ ئەوانە چونکە بە پێچەوانەوە لە هەمان کاتە ساری خۆشمان ئەچێتە ئەوێ ئەگەر ئێمە ڕێگری لەوان کەین ئەوانش ڕێگری لە ئێمەکەن ئێمە بۆ ئێمەمان کردو کە مەسەلەن کێشێک دروست نەبێت و کێشەکە گەورە نەبێت.